قشتينا لكتشري اشتم لكتشري حتى بضي عسانة تقريبا ترجمة شيخينو لبريك عسانة بس ترجمة بيت وهنا ديتيل بيت وعسانة اگر لم بسر لم لكشراب سر هاتو حارب له انكريز تربوي درشيت نزيكي اشطاب بو 90% جيم ملزمه قشت انكريز يتبدا وردا كاتيجوري تخوار ويكم زر جينيتالا شي بسريت دويا مثلا كارديوفاسكولار شي ليه دويا لانج شي ليه شو زعما دويا هورمون كان شان ليه هر جلاندك شي بسريت والى اخره زور اسانه كاتي كم شت جينيتال تشين جميع كم بابتي لكتشركيا يوترس شي بسريت ليجمنت كان شي بسريت بشي خواري شي بسريت يوترس هاي تو ويت هايبربليجيا كاتو برزبت هاي تكا انكريز ل 1.2 سنتيم بو 7 سنتيم ويت تكا انكريز ل 5 جرام بو 1 كيلو لكاي تيرما اني كاتي كنا لك دانه 1 كيلو تقريبا يوترسي ليجمنت كان شو هايبرتروفي وديكستر روتيشن تقريبا الديكستر روتيشن من بسنه البكر وتيان بحساب يوترزك وشقلي هني ليت شوتي ليت او ديكستر روتيشن بس تيويا باشا uterus is tilted and twisted to the right لها صاشتي كيسكنا او غرنغو او قصيه لبي سوري كردوا لها صاشتي كيسكنا برولاي راس اجورت باشا uterus lower uterine segment ام رسم هنا باشا كل lower uterine segment LUS ما بس يوي كل اسمس برو خوارو بيترشي ام باشا بي او 3 lower uterine segment اما شي بس رايات الين is formed from the isthmus the isthmus ويا formed from the 4th month to reach 10 cm at full term ترتيناكم بس ام 10 سنتيمتر شي بس ما ك 10 سنتيم جورا بيت تناقشنا الموضوع كيش ما اني ما زوجتي جرينجي بو درجه شتي وانا غورت برحال اما يترستي قشتين ولا بو سيرفكس تقولونها اشتغان همي برو زوربونشن كاتا اديما كونجكشن تقريبا تمبلي بشكل زوري اورجانيكاين جسم فاسكولاريتيان زيابت وبلد فلويان بو زياوروات باشا كاتا اديما congestion becomes soft inja mucus plug cervical mucus closing the cervical canal وكوتمان cervix mucosity يا cervix باشا او mucus اشكال سكات progesterone باشا increase secretion from the gland الجلاند كان يوا secretion زياوة كات او vulva من هي vulva increase دوباره vascularity و varicosity باشا اوش من هي ترملريا رسمي ياوا clinical indication of early pregnancy نازانم او شتا قورانا هذه ريا شو زان رسمي فيها بو سيرفيكس باشا سيرفيكس و فالفاش طاوبو فاسكولاريتي زيوكا لسيرفيكس ميوكس زيوكا الى اخره فاجينا increase vascularity soft moist bluish distensiony فاجينا روا بكم على كبدر ولا كادي بيرتا اوفري مان هي دوباره vascularity سايزي غوريبت one ovary contain the corpus luteum او شوينيك الكلى تقيوا باشا وهذا تنافر بنتيبو او يعني بقول لك اوفري سبورتي بريجنسي كات تقريبا تاس سيم بوشور مانجو يتب لاسنتا ايشكا جريدس pelvic ligament كان ريلاكس بنوا ببوني progesterone relaxation of the pelvic joint the pelvis become more mobile and increase in capacity وكي يوترس شوني خوي بقرا يعني تقريبا اقدر زي بيولوجي لي كيبتو بيزنا على بريكيت باش وربو بريس تشينج اما خوار مانزاني وربو سروا increase size vascularity warm tense tender باشا pigmentation زياوة لني بلو اريولايا باشا اريولاوت منها او اشتيك بدوربري نيبلكاها معنا تقريبا نك بس اريولا secondary اريولا شبو زياوة كاللايت pigmentation around the primary اريولا للدوربري اريولا كيا pigmentation كتير شهية او بي او 3 secondary اريولا ام مونتجوميري توبركل من هيك الاريولا كيا دروس بيت كدايليتد سبيشيز جلاند عامه نازمها مونتجوميري توبركل لازم باش تلخه بس او برزبونويه باشا عفوا برزبونو اما عفوا امنا ها امشتانه ام برزبونو انا سوري ام برزبونو انا بيقول شي بيت مونتجوميري توبركل colostrum like fluid is expressed at the end of the third month لكوتا third month fluidic express secret باشا اترما secondary air like يبشانيا وكالا اما primary كيا ما بدوري برا secondary كيا مونتجوميري توبركلكم شوازم توبركلانه من هي والى اخره skin change كان اترما زور باوا اترما حموك الزانه pigmentation يعني كلاركي زور تربي بهوي melanocyte stimulating hormone MSH linear diagram هي بتابتي لخواري ناوكوا below the umbilicus pigmentation linear البارويا كلوسما gravidarum هي كده مشان اواليات بيوتري mask of pregnancy butterfly pigmentation of the face باشا ام كلوسما تنبينا شت ستريا gravidarum هي او
شتە سوورانەیە ها گوشم بڵێ ئێلاستیک تیشوەکان ئەدڕێن ڕێک پێسەکە ئەدڕێ بەرگە ناگرێ ئەم نەک بەس لە کەسی حامیلیا بەڵکو جەرەوە هەیە لە کەسانێکی قەڵەون ئەم ستیراگراڤیدارۆ مەشمان هەیە کە سترێکی ئەبدۆمیناڵ ڕەپچەری سەرکیوتێنس ئێلاستیک فایبەرەکانە پینک لاینە لە فلانکا و دوای لێبەر ئەبێت بە وایت بەخوا بزانم شتێک هەیە کرێمە نازانم دەرمانە چییە دوای لێبەر بەکارێت نەهێڵەیە پێشەوەی کە وایت بێت ئەنی پێسەکە سافەکاتەوە بەس کە گەشت کە بوو بە وایت ئیترەوە چاک نابێتەوە هەر هینی کردووە سکاری بوو بە سکار و چا نابێتەوە بەرحەڵ weight increase there's an increase in weight approximately 12 کیلۆنی و زیاوەکات ئەم main increase لە دوو ئەنی لە second half pregnancy ڕۆیە مانگی 6 7 8 9 تقریبا باش ئەو ناکات 0.5 یعنی 9 کیلۆ لە هەفتێکە زیاوەکات باشە مەسەن لە شەشەمین مانگە حوتەم مانگە شتەم نوێیەم هەر هەفتەیەک جارێک 9 کیلۆ زیاوەکات یعنی بە کورتەکەی بە 2 هەفتە کیلۆیەک زیاوەکە بە مانگێک 2 کیلۆ زیاوەکات هۆکارەکانی ئەم کێش زیاوبوونە چی لەدایکەیە گرۆثی کۆنسپتەس مناڵەکە زۆرە بێت گەورە بێت چکە مناڵەکە گەشەکات قەڵەوە بێ ئەمیش قەڵەوە بێت باشە ترها pregnancy weight gain breakdown 7.5 پاوندی ئەمە هی نازم بەریتانی نازم چۆن بیکەم بە کیلۆگرام بار خەڵخۆدان بیکەن بە کیلۆگرام 7.5 جیەوەنەیە enlarging uterus 2 placenta 1.5 amniotic fluid 2 breast enlargement 2 extra blood fluid volume 8 extra fat reserve 7 ئێستا دەباسی ئەوانشین کردن چۆنی amniotic fluid زیاوەکە برێست گەورە بێت بڵات لە خوێنە زۆرتر بێت هیدایەکە فات ستۆڕەکە لە ئەبدۆمن و لە ثای و لەو منتیقانە زۆرێکات باشە کاتە گرۆثی کۆنسپتەسەکەمە یەک enlargement maternal organ maternal storage fat increase in maternal blood و interstitial fluid ئێستا ئەوانە وەرەوردی نەخوارەوە کاتە تا ئێستا چیان باس کردووە تقریبا genital changeەکان باس کردووە breast changeەکان skin changeەکان weight increase وەرەسەر skeletal change increase lumbar lordosis ئەمە تقریبا دیقەتەن نەبێت ئافرەتێکی حامێتان بینی بێت تقریبا هەدە زە پشتیەوە گریابوون هۆزە پشتی کوڕە بێت کاتە ها لۆردۆز زە دەسپاین تۆزێک زیاوەکات ریلاکسیشن pelvic joint و لیگامنتەکان بەهۆی پرۆجسترۆن و ریلاکسینەوە ئەگەدا بە ریلاکسین بینەچێت چکە لە خێرەکانە باسی ئەو هۆرمۆناتانەش ئەکەین cardiovascular changeمان هەیە in pregnancy are profound and begin early in the pregnancy لە هەشتمین ویکی of gestation دەست پێکات کە cardiac output بە لە ساڵ 20 زیادی کردووە the primary event is probably peripheral vasodilation لەبەر کە vasodilation ڕووەیە لە ساڵ 25 بۆ 30 fall لە systemic vascular resistance ڕووەیە کە تۆ systemic یعنی total peripheral resistance کەمی کرد ئەو کاتە تۆ blood pressure کەمەکات بۆی کە تۆ blood pressure بە constant بێت تۆ پێویستەکە چی دیش زیاوکەیت پێویستەکە cardiac output زیاوکەی بۆی compensate and to compensate for this cardiac output increase by around لە ساڵ 40 during pregnancy لە هەشتمینکە لە ساڵ 20 بەڵام during the pregnancy لە ساڵ 40 زیاوی کردووە This achieved predominantly via increase in stroke volume ئەڵێ هەرچەنە to a lesser extent increase in heart rate ڕوویە بەڵام زیاتر stroke volume زۆر بێت خۆتان زانن کە تۆڵی blood pressure کەسانە بە cardiac output کەڕی total peripheral resistance اینجا cardiac output کەسانە بە heart rate کەڕەتی stroke volume ئەڵێ بەرزبوونی ئەم cardiac output لەسەر سەبی ئەم stroke volume هەیە چەند تۆزێکیش لە heart rate زیاوەکە بەس زۆر نییە باشە باوە There's a profound effect on the maternal position toward term upon the hemodynamic profile of both the mother and the fetus. ئەمە زۆر گەنگام قسە پاڵکەوتنی مناڵەکە باشە وەسا عفو پاڵکەوتنی دایەکە یان گوشە بڵی پۆزیشنی دایەکە کاریگەریەکی زۆری هەیە لەسەر خۆی مناڵەکەش چۆنی ئەگەر دایەکە پاڵکەوت بێت کەمە خراپە pressure of the gravid uterus on the inferior vena cava cause reduction in the venous return خۆتان زانن کە کاتێک کە venous return یعنی preload ئەگەر preload کەم بێ کاتە cardiac output شەمەکات ئاها and a consequent fall in stroke volume and cardiac output کاتە نابێ پاڵکەوێت خۆی ئەم cardiac outputە بۆچی بەرز بتەوە لەبەرێک کە خوێنەکە بۆ مناڵەکە بڕوە ئەگەر دایەکە پاڵکەوت ئەوە زۆر خەتەرە cardiac output دابەزێ و مناڵەکە تووشی چێ بێت تووشی hypoxia بێت کاتە turning from lateral to supine position may result in less suspension reduction in the cardiac output کاتە گردایەکە بەلایە پاڵکەوت بێ بگۆڕێ بۆ پشتا لە suspension cardiac output کەمەکە و زۆر خەتەرە مناڵەکە تووشی hypoxia بێت ئەم ڕسمەستەکەم غەڵەتە چکەوە ئەڵێ بەلایە زەڕب بە پاڵکەوتنا صح ئەوە غەڵەتە بە پاڵکەوتنا زەڕب بەلایە صح بەڵام گرنگە تۆ لە نووسینەکە تێبگەی ئەو قسە گرنگە باشە وەساین دایەکە لەسەر مناڵەکە زۆر کاریگەری هەیە Although هەردوو blood volume stroke volume increased in pregnancy pulmonary vascular resistance وەکو systemic vascular resistance decreased significantly in normal pregnancy کاتە بە کورتیەکەی blood flow بۆ لەنگیش زۆر ئەڕوات باش
زين چی ڕواگر blood flow زۆر بۆ لەنگ بڕوە. Although there is no increase in pulmonary wedge pressure, pulmonary wedge pressure simply أو يعني capillary wedge pressure أو pressure کە هی left ئاتریان حسابەکات. ئەلە زۆر گۆڕانکارێک لەو پرێژەرەیە ڕوونایات. بەڵام serum cold osmotic pressure is reduced by لە سادە بۆ 5 کەواتە ئەو زەختەی کەوە ئەکا فلود بێتەوە بۆ ناو خوێن کەمەکات کە تۆ ئەو زەختەی شت بێنێتەوە بۆ ناو خوێن کەم بوویەوە ئەو کاتە شت بۆ دەری ڤێزلەکە ڕوات. ئەگەر شت بۆ دەری ڤێزلەکە ڕۆی و لە لەنگی شابێ ئەو کاتە فلود زۆر ناو لەنگەوە ئەکرێت تووشی ئێدیمایکە pulmonary edema. باشە کاتە the cold osmotic pressure pulmonary capillary wedge pressure ئەو gradient واتە ئەم هینەمان هەیە ئەم ڕێژەیە ئەم gradient reduced بە لە ساسی ئەگە بە لە ساسی کەم گاین چی ئەین سەری کەرتەکە زۆر کەمی کردووە کەواتە ئەو زەختەی کەشت ئەهێنێتەوە بۆ ناو خوێن کەمی کردووە کاتەش شێ درەوە کاتە making pregnant women هەستەکەم نازام چی نووسیوە پی بەس هەستەکەم ببێتە هۆی pulmonary edema خۆ بزانم هین ناکات لەم پشتەوە برا ئەومە چیەوەمە با کۆپیکەین و لە شوێنەکە پەیستیکەین و چی نووسراوە پەیستیکەینەوانێ پەیست کەواتە particularly susceptible to pulmonary edema particularly susceptible to pulmonary edema ئەو بێکەلەوە تێبگەین مۆزۆی cold osmotic pressure لەسەر pulmonary wedge pressure gradient کەمی کردووە چکۆ سەری کەرتەیە کەمی کردووە باش the above physiological change lead to changes in the pulmonary edema will be precipitated if there is either an increase in cardiac preload وەکو infusion fluid طبعا ئەم pulmonary edema خۆی لە کەسێکی ئاسایی ڕوونایات بەڵام خۆی ئەگەر تۆ دووشت زیاوکەی ئەگەرەکەی زۆر خێرا زیاترە و تووشە بێت کاتێکگەر تۆ preload زیاو کرد ئەنی تۆ فلودی کردە ناو ئەم دایکەوە or increase in the pulmonary capillary permeability وەکو preeclampsia or both کاتیانێکی چەند زیاوکە فلودی تێکەی یان preeclampsia بەجیا ئەگەر هەردووشان بێ ئەوە ڕێک تەواو تووشی pulmonary edema بێت هیوادارم لەوە تێبگەن باشە. Cardiovascular examination that may be misinterpreted as pathological by those unfamiliar طبعا باسی pulmonary edema کۆتای پیات باسێکی تازە کارەسە cardiovascular ئەڵێنجەر cardiovascular examination کە بۆ یەکەیت ئەو کەسانی کە شارەزای گۆڕانکاری pregnancy نین change may include a bounding or collapsing pulse پەڵسێکی قەپاتە بێت باشە یا بۆنە an injection systolic مەرمەرێکان گوێ لێ بێت بەڵام ئەم شتە خۆی ئاسایی لە سانەوەتی pregnancy هەیە بۆ تۆ کە مەزمە خوێنی بۆیە خوێنی بۆی کاتێک کە هینەکەت بینی بەنمونە ینی ئافرەتێکی حامیلە یا بنۆکو دکتۆر ئافرەتێکی حامیلە بینی بزانی کە کاردیۆڤاسکولێکی لێ هاتووە بزانی کە ئینتێنال ئۆرگانەکانی چۆنی شەکەن بۆیە ئەگەر تۆ شتێکی نامۆت بینی ئەگە بزانین لە پرێگنەنسیە خۆی شتە ڕۆیە شتێکی نامۆ نییە و نەترسی لێی باشە کاتە کاردیۆڤاسکۆل تەواو بوو وەرە بۆ یورینەری وەکت چۆن لە وتمان زۆر شتەکان زیاوەکات لێرەشە renal function زیاوەکات کاتە change in the renal function roughly parallel those in cardiac function لەبەرێت تۆ cardiac output زیاوەکە perfusion kidney زیاوەکە glomerular filtration زیاوەکە renal plasma flow زیاوەکە بۆیە glomerular filtration rate زیاوەکات باشە کاتە cardiac output زیاوەکە renal plasma flow زیاوەکات باشانی خوێنی زۆر چێ بۆی باشە و جێفاریش زیاوەکات تقریبا بە لە ساسی بە لە 150 پیکس between 16 بۆ 24 لەو هەفتانەیە ئیتر ئەگاتە پیک باشە جێفا بەرز بوونەوەکەی and remains at that level until nearly term تقریبا تاوەکو نزیکی دانانی حملەکە بەو بەرزێ مێنێتەوە when it may be decreased slightly ئیتر دوایەوە دابەزێتەوە renal plasma flow increase in proportion to GFR وەکوی سەباسمان کرد as a result کاتە یوریا و کریاتینین دابەزێت ئێ تۆ پێویست ناکەمە لەبەرکەی برا ڕۆڵەشتی تێکە کە دابەزێت سێکە تۆ GFR زیاوی کرد کەواتە فلترێشن زیاوی کرد کەواتە کە فلترێشن زیاوی کرد ئەم شتانە لە خوێنە کەمە بنەوە دەبێت کە فلتر کراون هەر بە لۆجیک ئۆردین لێکی بێتەوە اینجا دایلەتیشنی یورێتەر بۆ ریمیس کە لە کیدنیوێت بۆ بڵادەر هایدرۆیورێتەر فراوانە بێت caused by hormonal influence بەتایبەتی پرۆجسترۆن ئەمە لە ڕووی هۆرمۆنەوە و بێفێکتێکی تریش by back up pressure بەهۆی ئینلارژ یوتەرەسەوە زەختەکاتەوە سەر دواوە بۆ یوتەرە یعنی یورێتەر و دوایەکە ئەشتۆ بۆ کیدنیش ئەبێتە hydronephrosis دوای postpartum the urinary collecting system may take as long as 12 هەفتە to return to normal کەواتەمە زۆر گرنگە بووی کە معلوماتی ئەو ژنانی کە ئەنوێت دیسان ناڵێک تر بخەنەوە 12 ویک یعنی 3 مانگ ئەبێت تقریبا ئەم ناڵێک لە دایکە بێت دوای 3 بۆ 4 مانگی تر ئینجا ناڵێک تر بخاتەوە بکە ئیسراحەتی با بەخۆی باشە هەر ناڵی ئیسراحەتکە چۆن ئەم ژنە خێتەوە حاڵتێکی تر باشە خۆی دەتر بێ
پیاوی شغل موضوع بشکل جوای پیا زۆرە لە ئافرەت بێ کە دیسان ناڵی بخاتەوە بەرحاڵەوە دۆنزەوی کە بۆی ساعتکردنی هین بۆ شازەبیر بیرکوێتەوە باش post shall change affect renal function وەکت چۆن سەباسمان کرد کارگەی لەسەر کارێک ئاو بتوانەشدانا کاتە more during pregnancy than other times یعنی لە کاتی pregnancy زیاتر کە گۆڕانکاری هەیە بە وەسانی دایەکە باش the supine position increase renal function more و upright position decrease renal function more کاتە گەر پاڵخۆت بێ ئیش دەترەکات ئەگەر بە پێوە بێ ئیش کەمترەکات يعني kidney كمتر في التركات. Renal function also markedly increase in the lateral position. بتابتي قال لا تشب كبت. كاتها حسبونا زوبي دايك كاتا كشوانا خويه حملة بلا تشبع كبت. هم position ولا ك فلتر زور كا فلتر شيء زور كر هذا كادي خوا خبرنا بتوبي كميس بكن. كاتا this position relieves the pressure that the large uterus puts on the great vessel when pregnant women are supine. بكورتكي بلا تشبع كبت زختي uterus يجنا منك لسه vessel عندنا بكورتكي سانتر جسم إشاكات. This positional change يعني this positional increase in renal function is one of the reason pregnant women need to urinate frequently when trying to sleep. كاتم برزبنوا بوني position قارينوا وكلا female كان زيادة ميز كان ورسر GIT change increase salivation باشا taalism باشا taste is often altered very early in pregnancy time أنا قارة حزن بخوارن زاوكا تيمتين زاوكا ودور ده حزن بخوارن رات اللي خمال شيء بازم بيزو بفلانش توقعت heartburn esophagitis reflex باشا بهوي شوي بهوي كcardiac sphincter شلبت بهوي cardiac sphincter مثلا lower esophageal sphincter بهوي progesterone relaxin وشلبت hyperemesis gravidarum morning sickness للصابنجة الرويات يعني بيان حصل أخو LNG هي hydrochloric acid وانا كمكات ككم بيو peptic ulcer لpregnancy uncommon constipation reduced gut motility due to progesterone أما هو كارك as pregnancy progresses pressure lesser enlarged uterus on the rectum and lower portion of the colon causes constipation يعني هم ب progesterone هم بزختي uterus يجي lesser rectum lower portion colon أبيته هي constipation وربو liver الهيباتيك سينثيسيس طبعا اشتي بيدانا كتو لكاتي بريغنانسيا بروجسترون برزه لكاتي بريغنانسيا استروجين برزه استروجين شيك على سر ليفر كاريگري كي زوري هي اتشي نازانم بايندين جلوبولين نكان زوركا كلوتين فاكتور كان زياوكات باشا كاتا تقريبا برزي استروجين تقريبا ستيتي هايبر كواغلابيلتي يعني برو كواغلابل ستيتا وكالي كواغليشن زياوكات كاتا هيباتيك سينثيسيس اوف البومين plasma globulin legal fibrinogen increase cause the total hepatic synthesis of globin increase stimulated by estrogen hormone binding globulin can rise a bit وانا بتابتي thyroxine binding globulin لكري زيابت باشا و gallbladder للايكتر اما liver باسكر gallbladder للايكتر increase in size and empties more slowly خاطر بايلكادر و relaxation gallbladder increase the tendency of stone formation بس دقما نقر stone دروز نابه stone cholestasis physiological عصاية secretion of bile is unchanged درداني bile كيعني unchanged بلام خاوته دردرت وربو respiratory change كاجي سما cardiovascular باس كردوه genital باس كردوه skeletal باس كردوه urinary باس كردوه چوزانم GIT باس كردوه دربرم باس كردوه باش ورسر respiratory change considerable hyperemia and edema of the respiratory tract occur سباس ما كر occasionally occur symptomatic nasopharyngeal obstruction و stiffness هبت لوتيان بجيرت استكان تيوبان داخرت quality voice intake بتشي و mild dyspnea لكات exercise common occur ناسي قوليش بن باشا من بخوز زوبي افرادی حامله خو زور هنیه کشی شوینیه يعني زور نازولين زور خوان هلاك ناكن برحل lung function change partly because progesterone increases and partly because the enlarged uterus interfere with lung expansion بو لبريكا uterus كاريجي لسر diaphragm دانت باشا كاريجي لسر diaphragm دانا نار diaphragm تخواروا بو دائما لسر يغلطوا بو الزوبي حالتك هوا كرندروية هوا زونات جوروا Normal pregnancy is associated with progesterone-mediated increase in minute ventilation that results in increased blood oxygenation, oxygen زورية to carbon dioxide زورة كردروا. minute ventilation شيء tidal volume كرتي respiratory rate زور بس عادي. للدقيقة كان هناسي كتقريبا آسايا وزن شوارده بو هجدية بو 20 كان قال 20 زياتر بيت لا 22 زياتر بيت وزورة. Anyway, reduction in the PCO2 results in the respiratory alkalosis
that fully compensated by increasing excretion of bicarbonate کاتە پێز ناگۆڕێت ئەڵێ چی ئەڵێ گەر تۆ کاتێک کاڵین پێ یەکسانە بە چیکسانە بە بایکاربۆنیت لەسەر CO2 ئەڵێ گەر تۆ CO2 زۆر پێ دەرەوە کاتە پێز CO2 دابەزێ کاتە پێز بەرز دەبێتەوە بەڵام کۆمپنسیشن ڕۆیا چون کۆمپنسیشن ڕۆیا لەبەری کە کیدنی بایکاربۆنێتێکی زۆر دەرەکات کاتە پێز بە کۆنستانتی منێتەوە باش oxygen consumption increase بلا صابيس to meet the increased metabolic need في تسكا و placenta و several material organelles بكورتيكي أهم جنجرام شتن بلا محاضرة إمبريولوجيا واسم كردو لبابتي دروزبني placenta fetal period ونظام شتانيا دائما تلبالهم fetal parasite يعني أهم على السكي دايكا parasite زين بوشي لبريك لسر حسبي دايكاجي خوي حريز ناكات باشا أكسجيني زور داواكا خواردني زور داواكا أجر حتوشي هايبوكسيا بێت دایەکە تووشی پریکلامزیا کات ئەگەر زۆر بڕات تووشی کلامزیا و سیژەرێ کات ینی بە کورتەکە ئەڵە کاریگەری خراپ لەسەر دایکی دانێت باش دی بەس خەڵکیش حەزی لەم ناڵێت تر چوزانم anyway من با فکری خۆم نەڵێم مەزمن زۆر لەگەڵی نانیم زۆر لەگەڵ ئەم مناڵوش خستنەوشتی وانیم ئەوە برادرشتی خۆمە زانم چۆنەوە مۆزوعە برا والله قورسە والله من فیمێڵ بوومایە بە حیاتی مناڵ نەخستۆ ئەم هەموو ناڕەحەتیەوە چی بۆ مناڵێک بەستر ئەشگۆرت ئەخوا گەر فیمێڵ بیتایە هۆرمۆنەکانەوە لێکن حەزی دایکایەتی و مەزەرهودا و لێ کات مناڵخێتەوە بەزی سەر دنیا پێش کۆتۆ عیلاج شت حەلێ ئێمە پیاوینەکمان نییە tidal volume and is the amount of air جەماعەت ئەها باقی ناسی ناکەم ویستم بڵێم ئەها من زۆر ڕقمە لە جاوای زۆر ڕقمە لە پیاوە خەڵک وازانێ من فێمینیست شتیان بەس دەین چۆنە ئەوەنە پیاوی کوردن بینیوە زۆرەکەن لە ژن بەڕاستی مۆزوعی ماڵخستنەوە بێت totally 100% لە چۆیسی ژنابێت هەتر خۆی ژن حەزی کرد کەیفی خۆی تێگەر حەزی نەکرد من ڕقمە لەوەی پیاو زۆر لە ژن نەکات anyway ئەوە با برێکێکە من ناو مۆزوعەکە 20 سلایت هاتووم وتم با برێکێکی تیابێت ئێستا لە دڵی خۆتانە قسەم پێڵێن بە ئەو کەنە ڕۆ بەرحاڵ tidal volume is the amount of air moved in or out of the lungs with each respiratory cycle increased بلا ساسي بوشل كده tidal volume زياوكا لذا ساسي بوشل ومن ventilation بلا ساتشل وبنجا زياوكات يلا تركيز بين رو هستان تركيز روشتو largely due to progesterone stimulating the respiratory center كده progesterone respiratory center خاطئ إيش هذا سرباس ما كر باشا هاوتمان progesterone increases باشا هو تشمان يوترس كاريجي لسرش دانت كاريجي لسر diaphragm دانت functional residual capacity يكشتي رجاء بيزانا كاتي كان functional residual capacity أبيتو أعم خشتيت بير بيت باش كاتا هاجري قد بيما tidal volume من هي برزو نظم باش inspiratory capacity من هي كالدواي شوية عفوا inspiratory reserve volume شيء أوي كدواي هناسيك المشينك چنێک کتر ئەتوانی هەوا بێتە ژوورۆ ئەمە دووبارەکردنەوەی ساڵی پار فیسیۆلۆژی رسپیراتۆریە ئەی ئێکسپایرەتری ریزەرڤ ڤۆلیوم ئەوەیە کە دوای ئێکسپایرێشن چەندێک ئەتوانی هەوا بکەیتە دەرەوە لە سنگتا باش جگەلێک کە تۆ هەواکەیتە لە سنگتا هێشتا کەوا لێ ناتوانین هەناسەی تر بکەیتە دەرەوە مانای ئەوە نیە کە هەناسە لە سنگتا نەماوە جارێ لەسەر بۆ نەحاڵێن تۆ یەک دنیا هەواکەی دەرەوە وازانی هەوا لە سنگتا نەماوە پێو نەماوە بەس ڕاستیەکەوەیە کە تۆ توانە نەماوە عنی هاوکەی دەرەوە ئەگینا هەر هەوا جێمێنێت ئەو هەوای کە جێمێنێ پێوتر residual volume و هەناسەکردنە دەرەوە و ئەو هەناسی کە جێمێنێت لە ناوسیەکەنا پێوترێ functional residual capacity ئێستا کە من پێم وتی یوتەرەس واکە لە دایافرام ئەی با بۆ سەرەوە کەواتە مەجالی ئەوە نایە کە سیەکان پڕ بێ هەر مەجالی ئەوەیە کە بیکاتەوە کەواتە گەر تۆ کردنە دەرەوە زۆر کەیت ئەو هەوایشی کەمێنە تۆ هەر زیاتر بکەی دەرەوە کەواتە تۆ residual volume کەمەکات expiratory reserve volume بۆ نەکەمەکات کەواتە functional residual capacity کەمەکات چکە تۆ کۆکراوی ئەم دوانەیە کە کاتە functional residual capacity کەواتە بۆیە کەمەکات خەتای ئەوەیە ها elevation diaphragm کە elevation diaphragm ڕۆیە هەر لەسەر حسابی شەیە لەسەر حسێبی ئەم بەرابەڕێزەمان بوو کە مۆرەکەیە لەسەر residual volume کەواتە residual volume کەمی کرد لە 1000 بۆ 800 expiratory reserve volume لە 650 بوو بە 550 functional residual capacity لە 1700 بوو بە 1350 هەموو هۆکارەکە چی بوو هۆکارەکە یوتەرەس بوو کە زەختی خسۆ سەر دایافرام بەرزێکاتەوە ئەم بەرزبوونەوەش لەسەر حسابی functional residual capacity بوو هیوادارم ڕوون بێت باش functional residual capacity
after normal exhalation decrease بلا صعب suspense due to upward displacement of the diaphragm by the growing uterus بلام change هي changerون على peak expiratory flow rate or airway resistance يعني هيج resistance كمانية أو بو موضوعي أزمة أو obstruction شتيوه أو flow rate كما كات اللي رايح إما obstruction كمان airway كانية بس زوجت أنها هوا كادروا residual volume is the amount of air that remains in the lung after maximal exhalation. It decreases in pregnancy due to upward diaphragm by the growing uterus. همان شتا أما كما كابوي أو كما كادجنا خوم أما خوي functional residual capacity بهاك نية بهاك لدوش بيقاتوا أما بها راسيكية. Respiratory rate unchanged or slightly increased. This is common due to increased respiratory drive and chest wall compliance. Compliance وانا تيجا chest بويا أكره ناسين تنبت وربو hematological changes. Total blood volume increased proportionally with cardiac output. بعشرة volume يعني خوين زياوكات. But the increase in plasma volume is greater لصابن جاوة لرد blood cell. كاتجر تو blood volume وتمان blood خليش بيجاتو blood لبلازما بيجاتوا لقال red blood cell. أما بشي فلودكيا أما بشي سيلا كان. أجر دو أواني زياو بكا كواتر بس لكان زين يقول شيء وياه وكوايا بلهم من إسا حاليا برداخي كمبيا برداخي 100 لتر وتقريبا 20 جرام شكريتيا ومن شيء كم أليم برداخي كم بدو 100 مليلتر بلام شكرك كم بس 3 جرام ناي كم بس الجرام كواتا بلا صاب بونا 50 زياوكر بلا صاب 5 زياوكر تقريبا شكرك شي ليه شكرك قبلي نك شكرك قبلين أو جداوية قشون بلي الرونة بتو باشا قشون بلي دايليوت بت بو لبريكا رجي آوك زورترا توصي چن قرسم كر هر بعشاري بمترجي آوك زورترا بيوق لرجي سولوتكا وطواو دايليوت بت كواتا هيموغلوبين is lowered by dilution كواتا رجي هيموغلوبين وكو خوي كمي نكردوا بس لبري بلازما كزورترا بوا دركي كم بوتو كواتا كم بونوكا لري رجونيا بتنها بدايلوشنا لا 11.7 و 12.1 جرام per deciliter. This dilutional anemia decrease blood viscosity. كاتي viscosity blood كم بتو؟ نقول شلون خوين رونترا. باش بلام خوين رونترا تقريبا كاللقال procoagulable state كرجعا. With twins maternal blood volume increase تقريبا closer to 16 إلا صار 50 تيبرت. وايد بلاد سلا كان توزي زيادة لبو 9000 بو 12000 وماركت ليكو تدوسمان هي كلا 20000 زيادة لكاتي اللي برو first few days post partum ودو آسا بتو. Iron requirement is the pregnancy زيادة كات increase by a total of about 1 gram during the entire pregnancy and are higher during second half of pregnancy. تقريبا 6 بو 1 ملغ لروجا بيويسا ترى ملي عليه بلازما فوليوم انكريز بلا ساعه بو 45 رد الماسك عليه 15 بو 20 لرا خوي لسروتي 50 لرا شاودي 25 كيش مانيا يترمى عليه نازانم disproportionate increase between نازانم plasma volume or cell result in physiological anemia physiological anemia بدلوش نيكس بس مانكر. The fetus and placenta use about 6 ملغ of iron and the increased maternal red blood cell require an additional pencil. كاتبنا على كا وانا بكارنت وأول بلصاشي كزاي كردو أو نترمن بيسبو iron بكاربين كاتا هاش صت. سيسايبو على كاو pencil يعني أول بلصالنا كا iron أنتيا. Excretion accounts for 200 ملغ iron supplement بيسا بو to prevent further decrease in hemoglobin level because the amount absorbed from the diet and recruit from iron store is usually insufficient to meet the demands of pregnancy. لبريكا أو ironic الدايت أي خوي أو iron storage كالفورمي فيريتنا هتا يتر ستورا كان نامنت استغن فيريتين غلط نسيم فيريتين بيعاود نسيت باش sufficient نية بيويز نية insufficient أبويكا pregnancy من بودا بين كات ورسر coagulation فاكتوري حوت هشت دا زياكات fibrinogen doubles anti-thrombin أما anti-coagulation دا بازت كواتا pro-coagulation كان برز بيو anti-coagulation دا بازي كواتا erythrocytation rate increase لو بروتين شتيو ما نزور بو باش protein C unchanged protein S concentration cofactor of C fall in the first to second trimester دي بتهبل النسيبيتي plasma fibrinolytic activity decreases this is how good man anticoagulant كان كما plasma fibrinolytic كما كات
لي عفوا دقيقة ناميكم بوهات بعد تخرج بيكون نام بمانية plasma fibrinotic activity أما لقل anti thrombinacate تكاليكا decrease during pregnancy labor returns to normal value within an hour of delivery placenta ورسر endocrino كوتاي وابتكمانيت hormones of corpus luteum placenta changes in the endocrine gland it is thyroid parathyroid adrenal دارة بردة هرمون كان progesterone estrogen human chorionic gonadotropin من هي human نازانم placenta lactogene شتي هواية pregnancy specific بتاون glycoprotein pregnancy associated plasma protein أي من هي pap أي relaxin من هي anyway وغلاندا كانش من pituitary gland thyroid adrenal parathyroid pancreas طبعا pancreas تشيكات وأكالويك diabetogenic state gestational diabetes مش تمام بدرسات insulin resistance لبرويك دنياك insulin ريجت باش placenta الهرمون كان شيء دريات progesterone من هي طبعا خوي produced by corpus luteum لألي pregnancy ولا later by placenta أكشن كان شيء وكوت مان progesterone شيء هبو توشي constipation nausea colon activity reduced nausea constipation reduced bladder and ureteric tone من هي كوت مان dilation ureter hydroureteral vascular diastolic pressure reduced venous dilation raised temperature من هي كوت مان هناسش زياوكات onset of labor near term there is a fall in the progesterone level an increase in estrogen it induces myometrial excitability and stimulates prostaglandin synthesis and increase oxytocin receptor كواتا دابلزيني بروجسترون زيابوني استروجين واكالويك excitability زور بيت و oxytocin receptor كان واكالويك oxytocin وربقرنو contraction روبات كواتا contraction شلون رويا بكمبوني بروجسترون زوربوني استروجين زوربوني oxytocin receptor كان oxytocinيات contraction رويات ورا بردامي لسه بلاسنتال هرمون بورسل استروجين استروجين سورساكي كمزل لوفريا ليلي بريكنسيا دويكا استرون واسترادايول لان بلاسنتا increase 100-fold بصد او نزياوكات استريول produced by placenta and the fetal adrenals increase 1000-folds بهزار او نزياوكات استريول accounts لصاش طابنج levels increase up to term حتى كل دايقون زوربت او بيمو تيما زمان حرب لزياوكات ايبينيا او استريول باسكر ورسر استروجين possible اكشن كان هذا possible induce growth uterus who control function responsible for the development of the breast with progesterone خوي استروجين تيشوكا جوراكات progesterone lobule دكتكان maturation بيكات alter chemical constitution of the connective tissue become more pliable cause water retention reduce sodium excretion كي استروجين بيتو خوي برزبونوي blood pressure باش ACG من هي ميسيج زوزو غرنجا على جلايكوبروتينك لو ريستراكترو لا FSH شو LH شو TSH شت لا تشيل وانا شت حمان الفاس صابينتان هي برام بتاع صابينته كان كتجاوز انا كاد لاكشن كاو وليفلاقي لمينو اسيا فرقات however there is close similarity بين الصابينتي HCG ولا شات تقريبا ام دونا زول ليكاتن ترش سيرشن بونك راسي غرينجي جنيف زين تستكسكان توشن نزيك اللي بامتحان زو غرينيا اگرم ملزمه بشه است باز کم با یوتیوب کا دیتیلی ام ECG و یالش باز کم ECG is secreted by syncytial trophoblast soon after implantation تروا basic embryology بس تو گرونه زنی که تو ECG syncytial trophoblast درست که تو چی زنید تو مرحله خیلی جیت it can be detected in maternal serum as early as 8 days post conception جاست تو جوله بیونش زنید او گو کبرینی لیاتو ملاکه و نزنم ما مصایک یعنی بچی بود وتي ل هنا وتي ل درس كرة صنبونات لجماعة وتبوي أو بو قرزنايت وقرز شوير دسي بنفر راجع شاب كرة جزاين كبر اللي كذا دانيشتوا دسي ديش كلوبا كبر على رج كتمان رج نفر دانيشتوا قرز شوير بو يسمو كويلي هاو السلام كتوسن شو تروح لنا زين كي سي جي دريات وشي زاني جالس أقول تو أو كسبيني زانيهم قرب بسرة إيه برحال بهنا سيبم توزي خراق ساكم it can be detected in maternal serum as early as 8 days post conception تدوي حفتيك اتليرينو بلودا دركبت اتر حرصت international unit لليتريكا at the time of expected mens همانا اتر ECG promoted progesterone production by the corpus luteum until placental progesterone being established كاتا ام ECG استفادي چيا ام ECG استفادي اوي هيك واكا لكوربس luteum بردامي progesterone دربا حتى وكو بلاسنتا غشاكا بلاسنتا غشيكر اتر بيسون با او corpus luteum نامينت application يعني ECG چيا زور مهم ECG بوي diagnose healthy and healthy pregnancy بكين بتابتي ectopic inja follow up molar pregnancy بكين highly deformed mole باشا كوريو كارسينوما
چوزانم invasive mole skin for down syndrome چکە داون سندرۆمە HCG-ەکە بەرزە بێتەوە وەرە سەر هیومان پلاسنتا لاکتۆژینمان هەیە کەمە بۆ مۆزوعی دروستبوونی شیر میلک برست فیدینگ و ئەوانە گرنگە پۆلیپپتایدەکە ئەو برادری بسترمان گلایکۆپرۆتین بوو ئەو شتانە زۆر گرنگ نییە سکریت بای ئەمیش هەر سنسیژ تۆفۆبلاست لێڤڵی HPL correlates exponentially with fetal and placental growth exponentially لەگەڵ فیتەڵ و پلاسنتا ئەمیش زۆر دەرەدرێت یعنی ئەمان چۆن گەشە بکەن دەدەن ئەمیش دەگەڕان زیاوەکات HPL with other placental hormones responsible for diabetogenic state of pregnancy کاتە قسە گرنگە HPLش بەشدارە لە مۆزوعی diabetogenic state pregnancy potent angiogenic hormone and may play a role in the formation of the fetal vasculature کاتە مادەم ئەنجۆجێنس کاتەکرێ لە fetal vasculature استفادەی کێ بە دروستکردنی vێزڵی مناڵەکە pregnancy associated PAP A and PAP A چییە produced by developing placenta دنیاک پیتیە p تا developing placenta تەگەر نووسی PAP A تر ئاسانە من لە pregnancy associated plasma protein A هاتنە وشەی ئەم هەموو پیە وشەی پلاسنتایان نەبوو بەس لەیان پلاسنتا دروستەکرێت concentration in maternal blood increase after how weeks of pregnancy کە دەبە how week HCG 8 ڕۆژ تکایە هەم غڵتان نەمەکە clinical applicationەکانی ئەم بەدرمان چی ئەم PAP A in the first trimester skinny pregnancy بۆ trisomy 21 along with باشە بۆ لە trisomy 21 بوویتە داون بۆچی لەسەر نووسی داون لێش هەر نووسە داون syndrome خێشەکە along with beta HCG in prediction of preeclampsia pregnant women have low PAP A levels in the first trimester should be considered and at increased risk of preeclampsia کاتە ئەگەر هاتوو ئەم PAP A یان کەم بێ و کاتە ئەکرێ سسپێکتی preeclampsia بکەیت باشە یەک دقە بەڕێزان بە ئەو نامەجا بمەوە ریلاکسینمان هەیە ریلاکسین هاوتمان لەگەڵ پرۆژێسترۆنە نێخە بخۆیتی ریلاکسی شتەکان نکاتەوە باشە ئەمە پێپتاید هۆرمۆنەکە ئەوەی سەرۆ نازانم پۆلیپپتاید بوو سەرتر نازانم گلایکۆپرۆتین بوو ئەڵێ produced almost exclusively by the corpus luteum تەنها corpus دروستەکات small amount by placenta و deciduا ئەی باشە بۆ لە exclusively کێشەمان نییە تۆزێکی دروستەکەن placenta و deciduاکە ینی یوتەرەسی دایەکە بەسمان ئەندۆمێتریەمەکەیە باش ئەکشنەکە cervical ripening and relaxation of pubis symphysis and uterine quiescence یعنی یوتەرەس ریلاکس دەکات و دەورە cervical حاز دەکات بۆ کورتەکەی ئیشی ریلاکسیشنی هەموو شتەکانە واکە لەوەی کە دوایەکە حازر بێت بۆ labor باش pituitary glandمان هەیە enlarges during pregnancy but this does not appear to be associated with pressure on the optic chiasma ئێوتمان pituitary gland enlarge بێ بەڵام ئەمە کارگەری لەسەر optic chiasma دروست ناکات یەک شتەی بیزانە pituitary gland گەورە بێ بۆ نە تیومەرێکی تیا بێ شتێکی تیا بێ ڤیژنی کەسەکە تێکەیە بۆ لەبەری کە optic chiasma ڕێک لە بەردەم چیایە ڕێک لە بەردەم سێلا تۆرسیکایە عادی سێلا تۆرسیکا چی بوو یەڵا بیرەماوە هینچی بوو هێدنێک باشە کە سێلا تۆرسیکا واتە توبەرکلەمسەلی بێنە یەک چاڵیتیا و پێمانە و هایپۆفایسیل فۆسا ئەی بێت تۆمە بیرما بێت ئەم هایپۆفایسیل فۆسا چیایە پەیوتری گلانی تایە لە پێیشەوە optic chiasma کاتەڵێ گەورەی بەڵام کێشەی ئەم optic chiasma دروست ناکات level of almost pituitary hormones are found to be raised in the pregnancy growth hormone زیاوەکات to a small extent together with the HPL responsible for the diabetogenic effective pregnancy prolactin increased tremendously and this ensures lactation TSH is augmented leading hyperplasia of the thyroid hyperplasia cat ADH و oxytocin لە posterior pituitaria increase in pregnancy pituitary gonadotrophins are low due to elevated estrogen level کاتە FSH و LH بێ زەحمەت ئیش مەکەن لەبەر کە negative feedback مان هەیە بەڕێزان whatever thyroid gland synthesis thyroid binding globulin is increased due to increased synthesis of estrogen واکە لە liver thyroxine binding globulin زیاوکە therefore the total level of thyroxine T4 و triiodothyronine are increased however level free T3 و T4 are less altered in the pregnancy سێک شتێ بیزانە زەممە ئەگە هەڵ نەبم بەم شازی شکات کاتێک کە ئیستروژین بەرزە واکەن لە liver چی دروستکە liver thyroxine binding globulin thyroxine binding globulin چێکات T3 و T4 ناو خوێن ئەگرنە خۆیان بۆیە free T3 و T4 کەمەکات بۆ کۆمپنسیشنێک thyroid gland چێکە T3 و T4 دروستەکاتەوە بێ کە ئەو کەمبوونەوەیە زیاو کاتەوە کاتێک گەر دیقەت بی
total levelەکە increase بەڵام free T3 و T4 are less altered بۆچی T3 T4 فریەکە less altered لەبەری کەم بوونەوە T4 و T3 کەم بوونەوە زیاو بوویەوە وەکو خۆی لێ هاتۆ بەڵام لەبەری کە تۆ ئەمە نەمەڵ بوویەوە بەڵام تۆ بەشێکی زۆر بەسترا بە تایرۆکسین باینڈینگ گلۆبولین ئەی تۆ بۆ حسەبیمان ناکەی کە دنیایەک بەسەر بەوانەوە کەواتە تۆتەڵەکە ئینکریز بەڵام فریەکە وەکو خۆی ماوەتۆ باشە ئەوی هۆدارم لە ئەم ڕستەتیا بکەن in pregnancy there is a state of relative iodine deficiency due to reduced absorption and increased excretion the fall in the plasma iodine result in the thyroid gland increasing its uptake from the blood ئەگەر هاتو dietary deficiency iodine هەبێ چی ڕوئەیە هایبرتروفی وەکو عەرەب دەڵێ ئەوە من زۆر جار لەگەڵ بەدری خۆما بۆ بێتاقەتی زۆر جار سەری شتی عەرەبیم کردووە لەفزەکان فێرم کاتێک کە شتی ئینگلیزی خوێندنەوە هایبرتروفی لەبەری کەوان پیتی پو ڕێو ژێو پو ئەم شتانە نییە ناهایسە بنە هایبرتروفیەکە and result in the physiological goiter of pregnancy ئەگەدار بە گۆیتەرە بەڵام physiological باشە ئادینەڵ گلاندمان هەیە cortisol aldosterone deoxycorticosterone increase in pregnancy cortisol exists mainly in the bound form بەشوازی bound form مانە ئێتر androstenediolمان هەیە و testosteroneمان هەیە are also increased داروبەر increase دەکات and converted into estradiol in placenta by the action of placental aromatase ئەرەمەتیزەوێت کە تستۆستیرۆن ئەگۆڕێ بە ئێسترۆژین دای هایدرۆ ئێپیاندرۆستیرۆنمان هەیە بزانەمە DHAE شتێکی ئابۆ شێوازێ ئاوە چێوەی sulfate levels are decreased because the hormone is used for estrogen formation in the placenta کەواتەکەدار بەمانە لەبەری کە زۆر بەکارێن باشە ئەم DHAE باشە لەبەری کە زۆر بەکارێت ئێسترۆژین بۆ دروستکردنی ئێسترۆژین بەکاریە خۆیان لەڤڵەکان کەمبێت لەبەری کنسیوم کراون parathyroid gland increase in size و لەوە تەبێت هۆی increase پاراثۆرمۆن و کالسیتۆنین پاراثۆرمۆن تۆ سێو ناوە بڵێ parathyroid هۆرمۆن و تەواو دەمە چێ پاراثۆرمۆن calcium levels decrease in pregnancy ئەوە خەتەرە ئابیاگەری ئاو بیت ئەها و دێو دەشتەکان نزمی و بەرزی و شتیوان تێکەوە هەتا ئێستا هەیوان و بەرزەبێت وەزەها calcium level decrease in pregnancy this coupled with the increased GFR and increased fetal transfer of calcium result in increased parathormone level يعني لێڤڵی کەمەکات فلترێشن زۆرە بێ بەشێکیشی مناڵەکەی بۆ خۆی دیجاوەری شتێ نەما کەواتە پێویستەکە پاراثایرۆید یەڵا کالسیەمەکان بێننەوە بۆ ناو خوێن بێ زەحمەت لە بۆن بێنەرۆ لە کیدنی بێنەرۆ لە مشونێک calcitonin antagonize parathormone and vitamin D and its increased level serve to preserve the maternal skeleton in times of severe calcium depletion as in pregnancy and lactation يعني بكرتي اگر تو parathyroid إشكا ئەی خۆ بۆنەکەی تەواو وێران بوو بەڵام calcitonin یەت لەناو ساحەکەی ئاڵێ منیش بوونم هەیە ئیسپەت لە وجود دەکات ئەڵێ من چۆنە هێڵم کە ئێسقانی دایکەوای لێبێت نایڵێت وەرسە پەنکریاس وەستایم کۆتایی پیات بەڵێ کۆتایی پیات پەنکریاس pregnancy is associated with hyperinsulinemia and insulin resistance there is fasting hypoglycemia and postprandial hyperglycemia ئیتر هاتۆ سی قسانە هەیوایەتیان شتیا بێنەوە because the body tries to keep more glucose in the bloodstream for fetal growth بە کورتێکی ئەم دایکە حەچیەکات ئەین شەکرە لە تۆ بۆ مناڵەکە ئایۆنی بۆ لە تۆ ئایرۆنی بۆ لە تۆ داری بۆ لە تۆ بەردی بۆ لە تۆ بەس لە خزمەتی فیتەسەکایە باشە کاتە فاستین هایپۆگلایسیمیا لەگەڵ پۆستپرەندل هایپەرگلایسیمیا پۆستپرەندل لاین دوای ناخواردن peaks can reach 120 بۆ 130 ملغ per deciliter at 1 hour later in pregnancy but in healthy pregnancies it returns to baseline quickly باشا لهذا at 1 hour in pregnancy but in healthy pregnancies it returns to baseline quickly هلا healthy pregnancy كان يتوبه baseline بخيراي pregnancy is a diabetogenic state أو قصة قرنجة يعني بروي روك الشكا برسكاتو باشا تتناكم لهذا بوشي 1 hour دوای pregnancy ودوای قال but in healthy pregnancies it returns to baseline سيكي سيرة بدورنا بزانا كبحر برحل pregnancy diabetogenic state protein metabolism of course positive nitrogen balance بيد بريك بروتين كي باش بو نالك هاي بردزبت on average new kilo protein retained by the end of pregnancy برا new kilo بلاد اقدر بنيو كيلو جرا new kilo protein ازين زورا حال زورا new kilo protein blood and urine urea are reduced باشه urea
کەمەکات وەکو وتمان یوریا بای پرۆدەکتی نایترۆژین و پرۆتین و شتانەیە لە لیڤەرا بە یوریا سایکل وەچیەوەی fat metabolism by 6 week 4 کیلوگرام stored in the form of depot fat لە ئەبدۆمین و لە ئەبدۆمینەڵ وۆڵ و ئەوانەیە چەوری خەزنکراوە back and thigh پشت سک ڕان ئەوانە هەمووی بەینە modest amount in breast زۆر لە برێستە چەوریمان نییە وەسەلام کۆتایی بە بابەتی فیسیۆلۆجی پرێگنەنسی هات هیوادارم ئەوانەی کە نەوەڵا حەیف کەس گوێ ناگرێت لەم سینە هەر بۆ جەماعەتی خۆمانە هیوادارم ئەگەر هەر کچێ گوێی لێگرت بزانێت چی بەسەرایەت نەیکەن چاومانن